کورە وەرە پوتۆکە وەرە. ئەم تۆ سرعەت ڕاوە. ئەتو وەرە ماری شێخی پێ نازانی. وەرە وەڵا. لە چێ دەربای شێخ؟ لۆ چ سەخی؟ وەرە 20 هەزارم قەردارە وە سێ ماگە ئەوڕۆ ئەوڕۆی بەم دەکا دێ وەرە کە ماری ما. ئەوزا هاتم گوتم زانم قەت ئەو 20 هەزارەی وە ناگرم. وەڵا ماری شێخی، ماری شێخی. وەڵا مامە لەو کۆڵانەیە. لەو کۆڵانە. ئەوە لەو کۆڵان ئاو. وەرە شێخە خەیەکە چ پوتۆکەیە عەنتیکۆکەیە نەسەری دیارە نەبن. یعنی بەشەر نییە. وەڵا شێخە بامە چ شت نەکردێ بڕۆ بکە. وەرە وەرە. چی پێم لە ژیرە؟ کورە. والله شەنگە بێتایمەکە با نەبتە ناخۆشمانزا باشە دەسرێ مارە فتاحی یانی یەچی ئەوە ئاگام لێ سێ ساڵە بین لەگە فتاحی خۆش نییە کورە عیبان گو برای یەکن کورە گو ناتا پێک نەدەخوا ئێستا لۆتە نایت کاکە لۆ لێکتر تەوەلا بوونە. ئەمن ناوێ عین ناوێ کاکە عەزم ماری وانە ئەو فەتاح بەخسانەوە ماندێ کاکە من حتى عەزم لێ کورە حەز لێ بی حەز لێ نەبی لە پشتی بێک زەمینت دەکەم. والله ناوێ معنی ناوێ. کورە والله لە پشتی توێتت دەکەم ئەگەر سوارت دەکەم دەت بەم لێوێ وەچی بەرانە کو بەرانمان دەبردا دەما فرۆش قەدیم ئەو دەت بم لە پشتی پیکە. ئێستا واز لەو قسایە بینە ناوێ معنی ناوێ مەزن تەواو. کورە دی یعنی دی ئەگە نازانم تش بدە. ڕەشەکە پێ بکە. هەم نەبوو. ڕەشەکە بەچاو شی ڕەشەکە. یا الله راوس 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 دیوار ڕاوس بەقورعان. وەرە کورە وەرە کشێ وەرە چی وەرە بە خۆت کورە وەرە دیوارەکە نەڕوخا وەرە کورە وەرە کاکە وەرە وەرە باب ناقد ناگرم بۆ خۆی برامان ناقد ناگرم نازانم دیوار ڕوخات چ بوو بۆ چیەوە چۆن. ماما دا لێبوردن دەکەم ئەم تۆبەکەم ناوێشت ئەوە دانە چوو بوو. ئەوە تۆ بی کاکە. ئەرێ وەڵا مام دا. ئێ کاشی بۆ لۆ کە تۆ زەرابە فەقیرە شێک بە بۆ سەرعی هەیە. وەڵا داوای لێبوردن دەکەم مامە نەمزانی بابا عەفوم کە. برا ها بۆ قورحانێکە بۆ دوو گوڵپاران جارێشتە بێر حەتە هەلاکە. دەرێم دنیا گەلە گۆڕایە. ئەرێ بە قورعان ئەرێ وەڵا چ بکە. چەنگ بابم. ها؟ دەرێم. ئێ. ئەوە وەختی خۆی ئەم شتێکم لەگەرە تو کردیە. چت کردیش؟ ئەوجا دەرێم دنیا مەرگ و مردنە بە خۆ دەزانی. ئەیوە دیکو. وەنیە؟ حتما. ئەوجا گوتم با پێشەوەی بمرم گەردەنێ خۆ بە تو ئازاکەم. لۆ دەمری؟ ئەدی ماچ قەیدە و با پێ دینار ڕوو عمرمان مادا. ئەرێ با قورعان خوردەش نێمان دەنەوە. وەنیە؟ ئەوجا ئەتو وەختی خۆی قلەکەت هەبوو ناوی ئەرێ چ بوو ناوی؟ چاقل. مرد خرانەوی هەندی قل هەبوو نازان شاش دەرم. وەرە. ئەتو بۆ دایش هەبوو. وەرە کاکا بوو ڕۆژێک فاتم بوو ڕۆژە خەزیز بوو ڕۆژێک ئەسمەر بوو توزان. ماشەڵڵا بلع بوو یەتوش بە جاعێری. کۆرە ئاجی گوتم پێڕ یەک نەبووین توزار وا بوو. نا ئەم باشتر بووم باشتر. کۆرە باشی چ ئەم باشتر بووم گلەیان مەکە. وەڵا سەرە خۆرە بوو. ئەوجا عەلا کوردین. کاکە تو قلەکە مەنیز بەبیرم هاتوو مەنی جۆک. ئۆ مەنیز. ئەدی مەنی جۆک. مەنیز سەر بیرا خۆرە واگە. ئەوجا تو گەلەکت خۆش دەویست وابزانم وەنیە؟ وەڵا وەڵا شێت بارو. ئەوەی ڕاستی بی. لەبیرتە وازی لە دوینا لەگەرە دوو بەش ژەڕات گۆجەم نیزگەت و ناوێ؟ بۆ قورعانی قسەکت پێ برێم ئەمن بە هیچ خەفەتم نەدەخوارد وەڵای گولە لێدابام بمربام قسەم نەدەکرد بەس ئەو وەکی لەگە قسەکانی ئەویە من ڕاست کەتم ئارێ بەقوڕ. وەڵا ئەو جەگاکە منی زۆر وەختی خۆی ئەم لوغم ڕازی کردووی وازی لە دوینا. چ؟ ئەم لوغم ڕازی کردووی وازی لە دوینا. یعنی ئەو سەیر و بەری لە باوشتەی بوو؟ ئەرێ وەڵا گوتم هە دەمری دەمری باگەشم ئازاکە. گورە وەزدەکەی شەنگە ڕاوێتە گورە. کورە هەی سێرکە ساڵی وەڵا. ها خدا پێ حالیە بێرە پشتت دەشکێنم. بزانە بزانە درەو خۆیان مەرد کەجی ئاڕوو پشتی لە من کردیە. خوایە بە توکەم وەڵای هەندم پێ ناخۆشە خەڵەکەی لێ بۆ خوایە بۆ خوایە چ دەبا ئەمنە هەم با خەڵک نی. ئەرێ وەڵڵاهی کاکە درەکە بۆ خۆش بکڕ خۆ سوکنایەکم دەهات ئێستا سوکنایەک چێنە. بەخێرێ کوی کورە سەرچاو وەڵا هیچ باش. کورە 500 دان بیتەوە. خەڵک دەفتەری 600 متر باش ناکەن کەس. قاوچی کوچم. یا الله. والله هەندە خەڵکی پڕەوە بۆ خەڵکی دێن یا الله یا الله یا الله هەستم کورە هەستم. خوا جێ لێ دانیشتی. ماشاءالله پەلی ماشاءالله پەلی. وەستەکەی لێ. کورە والله فکر لەو خەڵکی دەکەم لەو خەڵکی دەکەم. چیەتی؟ کورە کاکە خەڵک سیارەی هەیە خەڵک خانەی هەیە خەڵک پارەی هەیە خەڵک ژنی هەیە کورە خەڵک دار بەردی هەیە منی مەکە. جزدو وشو خەڵکی بەهات بی. چه دەستی کردی یا الله؟ چۆ درێ سەر چۆ کردی؟ چ حال چ والله هیچ شەنگە والله هیچ شەنگە لە خۆم بێزە. هەی هەندم پێ ناخۆشە خەڵک هەی بێ. ئێ چێ چێ نمونە چێ؟ نمونە فەرەج. هەتا دوونێکە وەستای بلوچی و ئێستا کاکە دەمای خۆ بەسەری تو بەکە من داهالی سلام فەرعەت. ئێ. وەڵاهی بە تو کەم سەلامی کرد برێم نەی کرد دروێ. ئەوە زای لۆ دەیکا ئەو بۆ زانی. هەتا ئەمێ دیتم. ژێ دیتم وز بە قسە مەکە با قسەی خۆ تەواو. ئەوێ ژێ هات دازام گزگزە لزگزە چییە؟ ئێ زگزگەکە. ئافەرین بازم لە چەند دەفتەری هات. وەڵا گران. وەڵا هەمیش ئاوا داوێ ئاخوندا بە ڕۆژ. ماشاءاللە زرای مەژۆشی خۆی راتە بە ڕۆژێ بەدەستە خۆی نەخەوی. شت ئا ئاو کرد و وەڵا دیتم کاکە جام ڕەشە نازانم چ مەسئولە ئیلا مەسئولە. باوەڕ کە ڕدەی خۆ لە دیار تراشی بە. ئەی وسەک بابە ئێ. ئەوەندە ڕوون و جوان بوو ڕەش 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 دەگوت چاوی ماری. وای تاریکە شەوە. جامی ناخوارە گوت شەنگە کوو. راتۆزە ڕۆژە چای دابوو تۆزە غێم. غێمە تەڵخە نای بوو ناو سەیارە. ئێ. وتم ئەوە چییە ئەوە دیتم فەرەجە. چاواتە ئەیران. وتم باشم باش سەلامەت. هەتا دوینەکەم پێم دەگۆ فەرە دەم شاتەکەم دەوڕ لاتێ مامۆستا فەرەج ئەوەی لە کوێدا وتم مامۆستای چی ئەوە قەڵەم و دووەڕەقەی دی نازان ناوی خۆی بنووسێ. بۆ قورحانی ئەوە نییە ئەوە هەموو لەبەر دزی و مزیان بۆ. ئەدی دەیان گوت لەبەر بلوچی زێڕی دی بوو زێڕ پیا قسەی خەرچی قسەی خەرچی قسەی من نییە قسەی من نییە. ئەرێ ئەتوو وا پێ ناخۆشە خێرەکەی بی. ئۆف کورم کەمە جەرجان بڕیمە جەرجان بڕیمە مەحموود دەناسی مەحموود مەحموودە خولە. هەمە گۆڕە ناویان گۆڕی خۆ. ئێ. کردیانە مەحموودە بیور. کورە قابیلیتی بیگە. کورە کورە وەکی دەبینی. تو دەدەینە خوایە. ماوەستا. گۆریان چووبوونە مارێکی شان کرد. ئێ. نازانم گۆری تو قاسە و ماسەی دزی. ئەوە ئەوە مەحموود. مەحموودە سەگ ئەوە کەچە. کەچەری. خولە. خولا خولا. ئەی قاسە ماسەی دزی بووە. وا چانێ بە دزی نابینی. ترۆ سەرچاوی هەموویتی بە قورعان. ئەتوازم سانان بیناس بە قورعان گوناحی حرامە دەمو سڕیەوە زانی تو. ناتواکن تو باشە. برو والله هل هل درم توندا هل درم توندا والله هي جيم در ئێستا وەڕ وەردەگرت. ئەستە بچێکم بۆ یەکم مەلای مزگەفت ئێستا. کورە بۆ کورە مەلای مزگەفت دێ چی کورە دەیانگۆ چی زەکات و سەفترێ تا چی وەردەگری وەرچ خۆی پێگەرم دەکا ئەوە نەدیوە کردێتە دوو ژن دوو ژن. بە قورعان پێسەتەکە ژانی دزی. کورە ئەوە تێیدا. ئەو ئەو ئەوە لە گەوارەتە؟ کەس پێسە تۆ ڕوای بووی دیت دینێ. ئەی چیانە؟ وەرە بڕۆ بە. وەڵا عەبودرم سافە ئازام. کو ئەوە وەڵای نەفەر دێک ئەو بە وەرەقەمی شەریکە چەرە. وەڵا جا ئەوەندە ئەوەندە بی حەزم دێ ناوانە بە قورعان بە سەلامی ناژمێرن دێ بە عاسی و ماسی بی. کورە بە بابی حاس بێش دەرەقەم هەست. ئەو وەزام چێ قیتاتەوە. یا الله. ئەستا جگەلە لە فەرەج و مەحموودی بزری ختێنی بڕۆ. ها دوو ڕۆژێکێ بە بە وەنەوشەی دی وەنەوشە. عاجی. ها کاکە. ورە قۆزەڵ قۆتە تو لۆ نایە ڕایێ. لۆ لۆ بێمە ڕایێ لۆ لۆ بێمە ڕایێ. ئێستا چی ڕاوێ؟ کورە ڕاو نا نا دەم لۆ نایە ڕایێ ئێستا ئەتوو بەس بەم برێ ئەو تەنەکە جۆی لۆ نادەیەوە قالەی. چێ؟ قالە. پیا پیاوی دیتەوە. ئێستا تو ئەو تەنەکە جۆی لۆ نادەیەوە. کورە پیاو نیە و نایدەمەوە. یانی هەرەوها نایدەیەوە. ئاوایە نایدەم. وەڵای دەنەما تاقەتی وم نییە. باش ئەتوو کابرایەکی بەدینی وەیە؟ الحمدلله. ئاها. تەوافی ماری خوات کردیا. الحمدلله لە خوایە جە لە چاوی ناعەز و پیس و بوخەرەتمان دوور بکەی. ئەها بزان تەماشاکی. ئێ ئەو جا ئەتوو باو دەرێ ڕۆژی قیامەتێ خەرک هەموو بە ڕووتی عەشر دەکرێ وەیە؟ وە دەرێن و. وەنیا؟ ئاها. ئەو جا بینە پێش چاوت لە ڕۆژی قیامەتی لەو ڕۆژە ڕەشەی بەخۆی خەرک جەوی نییە تو بەخۆت جەوت نییە عەشر دەکری وەیان دەردەها دەکا. وەنیا؟ ئەوجا بینە پێش چاوت قالە بە ڕووتی بێ دەعای تەنەکە جۆیەکە دێ بکات و لەسەر پردی سەراتی. ئوف قالە بەخۆی قوتەی ڕەشی بوتۆکە زۆر بە ڕووتیش بێتە پێش چاوت. ئێ وەنیە تخوا ئەجا وەرە ئەوە بە ڕووتی بێتن برێ یەک تەنەکە جۆم دێ لەو ڕۆژە ڕەشەی. زۆر ڕوتەبی تەمەشای بکەی. کورە زانی باشە کاکە باشە دەیدەم. کاکە ئەوە بیدەوە باشترە ئەدی برایم. بە وەڵای ها ئەتوو نەبای بەخوای نایدەمەوە چکۆ پیاو نییە دیتر دیتر لەسەر لەسەر کۆتران چی لە من کرد؟ کورە کوتە پیسۆکە ئەو دوکات و دەکەی لە من هەتا دەژمریتن ئەو هەر ئەو تەبیعاتی هەیە فڕێگا ززان چە لەگەری بحەوێ باشترە با لە ڕۆژی قیامەتە و سەلامەت بە ڕوت و قوتی توش نەبیتن. کورە ها گوێ لێم هە بە پیاوی نازانم بەس وەلە بە قسەی تو قەی نادیەوە. ئەوە بڕغێش کەسەوە بڕغای لێ دەموانە تون تون بی. بچووکەوە بایدا بایدا ئازی تا پێت دەکرێ بایدا لایدا لایدا هەست و پیاڵەیە لایدا. پیشەکەی مەفشێ. یەک دەقە پاچم بۆ ڕێچکە بدیمەوە. یا بایدا بایدا ئەزیز تا پێت دەکرێت بایدا لایدا لایدا ئیش ئەو جەمەدانی لادا یا حفیزەک محفوظ حفیزەک محفوظ وایە بە تووکەم ڕما بەسەرما. گەورەیە ئۆ باش. کورە قالە ئەوە لۆت کرد لۆ. ئا کاکە. کورە دەرێم ئەوە لۆت کرد لۆ. کورە ئەوە ئەتوو دایم و دەرهەم لە دووی من دەسوڕێ و تیش بەم دایم کاکە. یەک بڕغیت دەویست ئەو هەمووەشت ڕۆ کرد کورە کاکە و تەواوی. ئەدی نەتبیستێ دەرێ پیری و هەزارە عەیب ئەمی چاوم ڕووکەی نادین دەبێ هەموو ڕووکەم. بابا بابا. ئەرێ کورە خۆزا قورت وایە جێ مێدم خۆ. ئەوە درێم لۆ سەردانێکی خانم عەزیز نەکەن دایانگۆ عەمەلیات دایانگۆ قاسیە هەتا ئێری بڕایتەوە. کورە سندان لە خونی چاوی خات عەزیز دام بە چا عێرکی بینات تا ئێستا خزمەتی. وەڵا ئەم گەلەک خۆش کورە چ خار عار. کورە خار عەزیز. جێکم کورە عەزیزی برام ئا بەخۆداتی. ئەرێ وەڵا خارە بیلاقەکەم. قەناعەت کە تازە بەعستون دەکردم بۆ خاتەر عەزیز نەخۆشم چی سەر چەندە نامین کاکە نامینن چونکە دەستە من نەما زەو درۆیەی. لە دەستە من نەما چ کاکە نامینن. بۆ درۆیان نووسەکەی شێخە ئەتووە چیاتی داخوازی خوشکێ من وا نەبوو شێخە شێخە هاتی چەندە چەندە نماز کرد هەردوو دەستت ماچ کردم شێخە. بەری وابوو وابوو ئێ. بەبیتە. جێبینە. ها. واللهی تازە یەک سەعات یەک دەم دەگە ئەو خارە هیچ نییە یەک دەم قسەی پێ دەگوتی. هەستە بڕۆ ئاو برا، سارد و خۆ. بابا. هەستە. شێ هیچە شێ هیچە. عەزیز بەدی ئەتوو باوەڕ دەکەی ئەمە قسەی بە عەزیزی برام برێم. نا والله کوڕە خۆ منداڵ ناوانە جێلن نەفامن. کورە شتێکی خوان. لێکەن. ماچە خوندی. ئەو وای. بابا ڕۆ. کەوت وەڵاتووە. ئەرێ شێخە وەلۆ دیارە بە عەمەلیاتم کرد. وەلاهی ئەوەی ڕاست کاکە مندار نامینن نا. ناهینن. ئەو لە بکر عارەبا کورە قەدیم کەر و عارەبانەکە تەبوو شا پێسەپان نەبوو ئێستاکە ناوی چیە سارا تکایە گزگز. گز گز گزیان بابا ئەو لە من دەدا تازە قڕ بەسی. دروست دەکەی. ئەبلا ئەرێ وەڵای تێر گۆ پارت دەکەم قسەی بکەی. ئەمە یە من دەدا. ئەرێ وەڵای تێر گۆ پارت دەکەم قسەی بکەی. کورە ها مێشکت کون دەکەم. الله أكبر. ڕاوە کوڕ بڵاوە تا دڕم هیچ ساعتم پێ دەچی. دەی بابا. خالد عەزیز نەتۆپی. کورە نا والله کورە بابا خۆش دەوێ قسەی پێ بەرێ. خۆش دێ. ئەلۆ شێتێکمان ئەز دەرێ ئەوام دارانە دروی دەکەن. لەوە دەزانێ وە لە خالد عەزیز دەترسێم. ئەرێ والله. لۆ خالد عەزیز زەلامە. ئەوها. کورە چ خالد عەزیز هەیە. ئەوها. کورە دا بڕۆ. کاکە ڕاستە پێ دەخە بام سپەی برێ. چی پێ دەری؟ کورە دە بڕۆ. عەمرت نەمینێ لەگەڵ خۆت و خالد عەزیزیش. وەرە فس فس کرد بوو کوڕە عەزیز عەزیزی برام دەوەرە دانیشە دەوەرە. عەزیزی برام وەرە بڕۆ 1000 جوێ لە جوێکە من داشم. ئەمە شەشم کردیا؟ وەرە عەزیزی برام شەفش بەس لە مەنزەری بوخاری. کاپای فندێ. خەناعاتت هەبێت. وەرە بەردە دەزۆگۆ پای لێ بێزارشکە. خدا ئای بەدەکەمە سەرت ئەوە پودرت ئەو خوشکە زای من تووڕەکەی ها. والله لێ قسە پێ دەگوتی. ها؟ قسەی پێ دەگوتی. جون قسم بە خان عەزیز دەیان. قسم بە خان عەزیز گوتی دەی پێی گوت عەمری خۆت و خان عەزیزت هەر نەمی. ئەوە باشە عەزیزی برام. برام دەی برام دەی. یەک قسەت پێ برام. ئا. بەڕای تو. ئێ. ئەو سەرە و ڕێم جەمەدانیا. ئێ. لەوەی دەوەشێتەوە ئەمن لە ماری ئەتو لێرە نەبی ئەخەرەک من چی زەمی تو بکەم. لۆ زەمی لەکن دەمە ڕوتێکی ئەوهانەش. وەنیا. ئەمن کەرم بە قسەی بەشەر. دەزانم کە لاقم تەواو نییە. ئەخۆ دەم دەم. نا نا نا. ئەمن بە خۆترم دەشم باشتر دێشی. نا نا نا. ئەمێ هەموو جارێ بە قسەی ئەو هێڵ و ڕێی بوو. وەنیا. وەنیا تخوا. کورێ ئەخر ئەمن کودرم دە قسە بۆ عەزیزە ناسک و نازاری. الله. ئەی بابا ڕۆ لەو بوەستەوانەی. ها. ئەوە تێبینی. ئەولادی خراپ ئەخە نەبایە باشتر. ئەوە کە ڕزەکەی دژویستی بینی من و لێک. وەنەبوو. وەنیا تخوا. جارەکەی لە تو لە مەقیت بێ هەستا! بینەوە. بڕێنەوی. هاوکارێک بکە هاوکارێک بکە. قیت بووە لیدا لیدا. وەرە وەرە قیتم بکە وەرە وەرە. وەرە کورە وەرە وەرە. سالا. بەرە بابا. سەب شووتی هاتێ نادەم ناڕەسەن. لۆ دەستی دەکەم عەزا کەسەری پیسی سەنگ دەری بام باشتی کرد زەنگ کرد. کورە من تا کوش دەکە عەزیزی وەڵ ئەتو باس نەکرد. عەزیزە کەسەر چی ئەم باسی کەم؟ کورە وەڵڵا کەم کورە. خۆی دا بەشەر زای بەستە چی؟ وەڵای لێ ڕیوی ئەهلیاتیا. أنا قلت عمري خۆت و عەزیزت هەر نمینێ. ئەوجە ئێستا دەرێم عەمری خۆت و عەزیزت نەمینێ عەزیزە کەچەری قەمبوری ڕیویاری چی ئەمرە دەبە؟ ئاخر ئەها ئەها حتى خارمە بوو ڕات پێ دەکاتن. کورە ئەو جارە نییە لەکنەویش نییە بری وەڵای بۆ دیەوە ئیرۆ دەکوژم. وەرە نەمینی. پیسکەی سەر عەزیزە عەزیزی لە بکردە تەیارە عەزیز تەیارەیە. وەرە پێشی نایرم بەس کەیفش وەرە کورە وەرە وەرە ساڵە بەدەم کۆسە. ئەوە تا. کورە کاک عەزیز هەر دەست کۆڕە کورە تا هەر دەستی پیاوی هەستیەوە. ئەتو مێسە داخم مێسە داخم کورە پێخیمە وەرە. ئەو چ کاری دیسان؟ گەلێک لە پیاو لە بابەت پیاوتر نین. وەرە لێ. لۆ لە چاکی خارە. داخم داخم داخم. عەزیزی برام عەزیز برام ئەم چای نییە. عەزیزی برام وەرە دەبڕ بەس پیاو نین. ئەو بۆ شتێکم منداڵتان حایە لێ بردووە. والله يا شيخ انا كنت اهل اهلي ده. بفەڵێ خۆت بابش لەم نێرێ وەڵا. ئەوە ئەتو تەڕ بووی بابت لە جات تو تەڕ بووە. ئەمە تا نەمینێرێ وەڵا داڕسن دافەکە. والله ما صارت له دقا. کۆرە گوو ئەم ماسای دەکەم؟ دیارە ناچ ناچ کوڕە خۆشی قسەی نییە ناچ ماسکە پیست کرد گڵاوی کرد دیسان. برام عەزیز. کورە بڕۆ عەزیز برا کورە کەڕەتەکەی دی کەڕەتەکەی دی چوو لەکە فەتاحی باسی من کرد بوو وتەوە کە هەرچی بی ئێستا ئەم شەرمەزار بەسەی بەر قسەی بکەم. ئەها دەبزانم ئەوە شەرمەزارش دەبڕۆ دەی. عەزیز برام با یەک قسە بە تو. ئەها دەی. ئەمڕۆ چەند سارا خوشی تم لەبنا. خۆ بەمێژە. وەنیە؟ لە زمانی مەلیکیەوە. ڕۆژە بەس بەکێ؟ ڕۆژە یەک ڕۆژە تا ئێستا جێت لێ بووە خوشکت بێتەوە مارێ برێ شێخە گۆتیتی عەزیز برا داقی خوارە ئەوها ئەوهایە. نا نا ئەشەل یعنی خوشکت ڕاز ناکە بەس ئەو ڕاز دەکە بەوەی باوەڕ دەکەی بە خوشکت باوەڕ ناکەی. وەڵی شێخان دەنێ واو دوو بوو تۆزە محاولەش کەم کەم زان دوو نابوو. ئاها یەک قسەت پێ برێ. خوشکی تو آه. چەند سارە خێزان الحەمدلله گلەی منە بووە باشترین ژنە لەو دنیای. ئەویش لەبەر چ؟ لەبەر چ؟ لەبەرەی برایەکی جەنابی هەیە. تاوەکەی. وەیا ئەمە پێم خۆشە ئەسماعیل لەگەڵ پیاوە. ئەوها دەمڕوتەکی هادێتن باسی من دەکە لەکنە تو باسی دەها جێ ئەو کو دێتەکنە تو دەرێ بابم گۆتی خات عەز ئەها ئەها. ئێ. ئەو هادێ دەکەنە مش دەرێ خات عەز ئەها ئەها بەزەم درم نابێ بەکنە تو برێم برێم عەزیز بۆ هات گوتیان. من باوەڕ ناکەم بە قسەی ئەو با دارە. قورعان با بڕۆمە تا پێم نەکەتیا. هەستە پێم کرد هەستە. ئەمە کو درم دێ بە قسەی دەوڕوتەکی هات بێم برێم عەزیز لۆ قسەت بە من گوتیا. ئەو لەکن هەر پێناسێت بوو بیەوە. ونێت خوا. ونێت خوا. کاکە من لە قسوری بە عەفوکە وەڵا شەرمەزاریش بووم. نا نا عەزیز برا. ئەوە تخوا کرد. قوربان. ماسەکم دەیا. لێش نەبوو. نا والله سەرچاوم بەخێر عەزیز برا. یا الله. سەرچاو عەزیز برا. حافظ. والله جارەکەی دی خێرا زوێرات مەگرە خارم عەسەل گو بەرز لە بجیدا ئەوە چیەوە؟ ئەوە سوچی خۆتە. لەبەرەوەی ئەتوو وە دەزانی خالد عەزیز لەسەر تو بە جواب دێ. ئەخە پیسکەشی ئەو حالە چی لەسەر تو بە جواب بێ؟ ئەتوو چی دەچەکنەوە پیسکەی؟ ها؟ عەزیز چی هەتە لەسەر تو بە جواب بێ؟ هەزارێکی عەزیزی نییە بە جێی ڕادەکێشم. قسەی خۆت لەگەر دەکەم. های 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 مندار دوورە هادێن و ئەمسارێکی بن. کورە کوری خەجیسە تێ شا بکەم گاز خال عەزیز کەم بزانێ کردیدا. خانم عەزیز جارێک جارێک بە دەستی دەکەوی کە تو چ دزمانکەرێکی. وفاهم دەرێ دوزمانکە کورە خۆ دیکە تو. وەرە منداری و زمان کورە چ عەزیز ئاخارە سنگۆ. عەزیزی برام عەزیزی برام عەزیزی قوسە قورت. عەزیزی ڕەشەو. عەزیزی برام. دەشکە بە قوربانی ئەو کوڕی بێزار جاری. ئەزان کەڕەتی بە قوربانی ئەو کوڕت دەکەم. ئەمن هەزار جار بە قوربانی ئەو کوڕت دەکەم. هەموو جارێک دنیا چاوە ئاخیر. چای خارە. ماسەکم لێ ماسە دەکەم. ماچە شاپە. ئەوە شەڕ پێلاقەش بی. ئەسەری وەختو نییە. ئەوە دیسان چی خواردێ تو؟ چی خواردە؟ لەکن دەرکە ئاگام لێ بوو پیسکە و دوزمان و ئەمنم بوو ئەمنم بوو عەزیز ئەمرۆ چەند شارەزاوە تو. ئەستە وەدانە جارێ ئەستە پێشکۆ ئەستە. بە قورعان کەسم بوو. ئەستە پێشکۆ لە مەحکەمەی وش بە قورعان بەتەنێ لە مایەوی هەر ئاخ و وەشەکەت بەکەنێک لێخۆ نازانم ئەوەی وەکی ئەمن ئەو ماڵە دڵێ بەناوی من تاپۆ کراوە بەتەنێ لێرە دایکت ڕۆژە ئێستەمانە ئەو خزمی ڕۆژە ئێستەمانە ئەو خزمی ڕۆژە خانە تەعزیە ڕۆژە گۆرە بەسەری کەوە یەک خزمیش نایە سەرەکی لەو مامە حاجەی دابرێ وەرە لە کەنج و دانیشم ئا تا دڵت خۆش کەم. بەخوای قەدیم بەستیان لەگۆ بەستە ئای دەنگم لەو بەستەش خۆش بوو دەرێسە چا بەستانی لۆ برێ کورە دەی دەی حاجی قانە چۆ چا بەستەی کێ من ئاشکری نارم کەسی لێ چەپڵە ماوە بۆ لێ دەڵێ بۆ خۆمان بۆ خۆمانی لێ دێ. وەستا لە ڕوونیدا بە یادی گەنجی دڵم بخوایەی بەحەوە خۆزگە منیش گەز بامە لە دارە تێدنیا بە خۆشیە ئەو مەجلیسەی ئەوەی تێدایە پیاوە ئەوەی تێدایە پیاوە. هەناری ترش و ڕەوت بینیم چاوم پێی کەوت بەو کەللەی دەهاتە خوار شانی بەر شانم کەوت ئەوها برۆی لێ تێگەنام بەنزینم لێ بووە نەوت ئەوها برۆی لێ تێگەنام هەشتم لێ بووە بە حەوت. شاباش یەڵە قالەیە یەڵە وەرنەوە وەرنەوە یەڵە وەرنەوە دای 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 دای. ساڵە. بەرباو. ساڵە گوڕم. بەرباو. ساڵە. بەرە بەرباو. ئەم بارم تەمەشاکەم. وانایدم. ئەم بارم تەمەشا دەکەم. دوو دەقە بزانم چی تێدایە. وەڵا شتی تێدا نایدم. ئێ چی تێدایە بینە تەمەشا. نابی وەڵا نایدم. بینە. نایدم. دەرم بینە. نایدم بەخوا. حکم لله شتی ئایدیا. کوردەیتە بای موبایل نادەمە دەستی. ئەمەی لاس دەکەم. خۆشەوێت دەنوی. زانم چت لێ دەکەم. چارە دەکەم. کورە ئەوە چییەوە؟ ئەو هەموو ژنەی کورە ئەوە چییەوە؟ ئەو لوێ دەیگونا دەمێ وەڵا تەواومان کرد. ئاه برا کورە ئەوە چییەوە؟ کورە لۆی دەیگونا دەمێ هەتیم ئای بمرم لۆت لارم ئەوەیە دەرێ وەی لۆت لار بم سواری کەرێکی ملخوار بم لە پێش دەرکە تا مردار بم. کورە وەڵایی وەزع نیە من تێدام ئاخە برێ بابە ئەمن پێم گۆتی ناچینە هەولێرێ ناچینە شاری بەس بام بزانم ئەتو چیشت لێرانە بوو دە فەرموو ئەو وەزعمانە مامەستا دەری کردم ئەخە دەبی ئێستا کاکە لە گوندی ماینە یەک مەنجەرە ماستی ئەوەندە سەر بە سەرتوم لۆ دەبرد کاکە دەیگۆ ئەتو ئەوسار ناجعی بەس کاکە باب نەبوو ئەمنی نایرا نازم چ هەیە لێرانە وەڵا هیچی نیە بە قورعان هیچ ئا کوی؟ بەخێر بێی باشی. وەڵایی کوی بری وەزعمان خراپە. لۆ چ بۆ دیسان؟ فەرموو ئەوە وەزعمانە مامۆستا دەری کردم. لۆ خێر؟ وەڵا کاکە گۆتی هەستە نەعلە لە پێ وەڵا منیش هەستامەوە گۆتی باسی میرنشینی بابانم لۆ بکە. ئێ. ئێ منیش گۆتم مامۆستا ئەوانە عەموو مردینە ونێ تخوا لۆ بەعسیان بکەی ونیا ئێ وایە. تازە مردینە لۆ دەبتە غەیبەت. ئێ وێ. ئەو جارە گۆتی مادەم بەعسی مەغۆلەکان لۆ بکە. ئەمش گوتم مامۆستا عەیبە لە بۆت بۆوانە دەری مەغۆل ئەوانە نەخۆشن ئەوانە پەپولەنە وەڵا ڕاست گوتی ئەستا بڕۆ دەرێ گوتی ئەو جارش نێو مەکتەبێ جارشکە. ئێ وەڵا ئەمنیشی دەرکرد. ئەتی لۆ تەیری نامبارەک. ئێ وە بۆ گوتی وەڵای تەڵەبەی تەمبەڵ بەس دۆ دەرکردنێ باشە. ئێمش گوتم وەڵای مامۆستا جوانیە. گوتم دە ئێستا ئەی شەکت هەبی بەو تەڵەبە تەمبەڵەی بڵێ بێک دەقەیۆت عیلاج دەکا. وەیە. ئێ گوتم دە مامۆستا. ئەوم دێ دوو فەڕێ پێ لێدەم. ئەی گۆتم مامۆستا محالە ببدە دختۆر ئەرێ چی حەمەلاتی بکە ئەی گۆتی مادەم وی ئەتوش هەر سەبر لەگەر شێخی حەلەماتی بکە هەر حەمەلاتی ئە حەمەلاتی. ڕەحمەتی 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 هەموومان دەمرین دوو ڕۆژگە دووش دەمری منداڵەکان دەدەێ ڕەحمەتین ڕەحمەتی ئیتر ڕەحمەتی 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 زانی چیە هەست بچێ داخوازی ئەو ڕەحمەتی ڕەحمەتی بۆ مناک وەڵای ئەوەی چ پیاوە ئێستا بزانم شینەکە لە بۆ داخوازیە ڕەحمەتی ڕەحمەتی ئەو دەمە ئەو ڕسمە ژوێ نامێنێ ڕسمێکە چ کرد ئەو دەمە ئەو سەری لە قوڕ ڕادەکە ئیشاڵڵا هەستە با بڕۆین خوا ئادی. رۆسیۆ بە قورعان دەماسی دەرینێ ئەوانە سەدی کوژن کاکە لۆ ناکە با مەڕۆ هەر منداڵ و کشتی بی دەماتە چێ بێنێ ئەرە بەخۆی زەران کوشتنا خواردن بووی تێک بە قورعانێ سەدی کوژیت کورە بالا دە بۆ خۆ ئێستا گولەکە بە مجێ پێکەوی. ولا حاجی شەنگە ئەو خانە زۆر عەنتیکە دروست شەنگە دیسانەکە ملی بە فەرعی وەنە ئەو زەبەرە جێشی گرانە هەتاوەکو دوو قسانی لەگە دەکەم درم وەرە بچنە مزگەفتی مەلا ئێوارێ بانگەتە بە قوران نازانم ئەو حاجی شەنگەیە ئیلا بێوەژنەکی دیتیتەوە ئیلا ئەو هاتە سوڕێتەوە بۆ فەرعیتە وەرە دەبڕۆ سەر پێش دەکەی مزگەفتی قەت دەگرن یاوە.